ونبوون لە تامەزرۆیی ئێوارەدا. وەرە لە یەکتریدا ون بین، لە یەکتریدا نوقم بین، تازەی تر نە تۆ تۆیت و نە منیش من. تۆ ئاوێنەیەکی بەڕوومدا و من جۆگەلەیەکم بەڕووتدا. وەرە تیامدا نوقم بە دێم و تیاتا ون دەبم. وەرە و تیامدا بزر بە و دێم و تیاتا فەنا دەبم. وەرە و تیامدا ئاوا بە و دێم و تیاتدا ئاگەتە دەبم. وەرە تەنیایی نغڕۆکەین، ببین بە لاو و چنار، ببین بە هەتا و هەژار، ببین بە ماندوێتی و نزار، ببین بە فڕین و پاسار، با لە یەکتر متر ببین، با لە یەکدیدا بتوێنەوە. لە سیلەی عەسرێکی سوورباودا گوێم بۆ ترپەی دڵی پیاسەکانت هەڵخستووە کە بە چیمەنەکانی ڕۆحمدا دەیکەیت. لە سیلەی ئێوارەیەکدا کە دەریا لە ژوانی زەردەپەڕ سواری پشتی شەپۆلەکانی بووە، دەم و عەسرێک کۆڵان خۆی لە ژوانی ئاوابووندا مەڵاستداوە. لە سیلەی ئەو ئێوارە لێوڕێژ لە تامەزرۆیە چاوەڕوانتم. تۆ بیت و مێزێک، من بێم و دارکاژێک، تۆ بیت و سیلەی دیوارێک، من بێم و کەناری جۆگەیەک کۆمان کاتەوە. ئەو ئێوارەیە بە هەناسەی ماچ گەرمدا بێنین و ئەو ناوە بە ئاوێزان بوون شەڵاڵی تەڕێتی کەین. ئێوارەیەک سنگمان بنین بە یەکتری و سینە پڕکەین لە هەناسەی ئاوێزانی. ئینچ جەستەمان پڕکەین لە پەنجە و دەممان پڕکەین لە شیلەی ماچ. ئێوارەیەک شوشەی بێتامی بشکێنین، پەردەی ناشیرینی بدڕێنین. دەزانم تامەزرۆی بۆ گوشینی ئێوارانێک، چون تاریکی ڕۆژ لە خۆیدا دەپەستێوێ، چون شەو ڕووناکی لە خۆیدا نوقم دەکات. گوشینی ئێوارانێک پڕت کاتەوە لە خۆت و تەژیت کاتەوە لە من. دەزانم پڕیت بۆ مژینی ئێوارانێک، وەک چۆن زیر و بین بە خوێنەوە دەنێ، وەک چۆن منداڵ گۆی مەمکی داشی بەرنادا. ئەو دەمانەی نوقمی تەنیایی ون بوونیت، بەڕووی تریفەی مانگ ڕوود بەرەوە. بەسەر باڵی ئەستێراندا سەفەر بکە، خەیاڵت بخەرە سەر پشتی هەورەکان و باڵەکانت تا ئەو پەڕی بکەرەوە. ئیتر بەسیەکانت هەناسەی ئاسمان و تێر بەلوتت بۆنی ئەتری شەو هەڵمژە. چیت داوە لەم واهیمانە؟ ئەوە ئەمڕۆ نییە من و بادە و کتێب هاوڕێین؟ دەمێکە سەری غوربەتیمان ناو بەسەری یەکتردا و بۆ غەریب زەدەی خۆمان دەگرین. حونجەی ئێوارەیەک دەکەین، پڕ بێت لە بەرامەی یار و لێوڕێش لە ڕەنگی ئاوابوون. من لە مەستیدا بێدار و من لە مەستیدا بێمارم. هێورم کەرەوە هاوڕێ، ئاشتم کەرەوە ئەی یار، پەنجەت لە برینم مەژەنە، خوێ بە ناسۆریمدا مەکە، بەو سۆزی تەنیاییمان پڕم کەوە لە باوش و تێرم کە لە بەیەکەوە بوون. دەزانم پێویستیم بە تۆ وەک پێویستیمە بە هەناسە، وەک تامەزرۆیی بۆ فڕین بەسەر باڵی خەیاڵی وشە، وەک مەراقم بۆ کۆشێک گریانەکەم ژیرم کاتەوە. دەزانم پێویستیم بە تۆ وەک پێویستیمە بە هەناسە، وەک تامەزرۆیی بۆ فڕین بەسەر باڵی خەیاڵی وشە، وەک مەراقم بۆ کۆشێک گریانەکەم ژیر کاتەوە. وەک پێویستی ئەو منداڵەی
لەو پەڕی تووڕەیی و قیژە گۆی مەمکێک دەیکاتەوە حەکیمترین مرۆڤ و بێدەنگترین کاین، وەک هۆگرین بە باران و بە زەردەپەڕ. چاوەڕێم بە ئێوارەیەک دێم، سەبەتەیەکت بۆ پڕ دەکەم لە باوەش، هەگبەیەکت بۆ پڕ دەکەم لە هەناسە، باوشێکت بۆ پڕ دەکەم لە ئارامی، حەسرەتی دوو دەستی تەزیوت بۆ دێنم کە بەدیار کوانووی گەرمی دووسێ و حەشمەتی گەرم بوونەوە دەیان کوژێ. مراقی لێوە لەرزەیەکت بۆ دێنم، مینە هەنگێک بەدیار هەڵگرتنی شیلەی دەمی گوڵی گۆناکەیەوە خول دەخوات. ئێوارەیەک دێم و بە بارانی ماچێکی تەڕ بست بە بستی جوگرافیای جەستەت ئاشنا دەکەم بە حکمەتی تەڕێتی، دێم و پڕت دەکەمەوە لە نووری ئاو تا پڕ دەبین لە یەکتر.